یوسف محەممەد صدیق ق سەرۆکی پێشووی پەرلەمانی کوردستان ڕگەێراویی بڵاو کردەوە. نووسی تێمڕۆ لە دژیت درێشکردەوەی ناشری پەرلەمان و دەسەڵاتەکانی دیکە هرێم لە دادگای فیدراڵی سکاڵەمان تۆمار کردووە پاشەوەی دوێنێ ش یازاە لا سایتی وەقعغی کوردستان یاسای بدەوابوونی خولی پنجەمی پەرلەمانی کوردستان داشغێراق ژواررە٢ەی ساڵی 2022 بڵاو کرراەوە ئەمڕۆ حوتی یازەی ٢٢ لە دادگی باڵی فیدراڵی داواێکمان تۆمارت کرد باشژمارە 2 فیدراڵی 2022 بۆتان ندان لا دەستوری بوونی دەرکردنی ئەو یاساایی و، ناشڕی و نادەستوری بوونی درێژکردنەوەی ماوەی کارکردنی دەسەڵاتەکانی هەرەیە بێن چامدانی هەڵبژاردننی پاکو و بێگەر پێشتریش چەند جارێک ئاماژەمان بەوە داوە. هەڵبژاردننی وە گرێبەست لا نێوان دەنگەرر وەڵبژێرا و مەرجدار و بەو کاتەی بی دیاریکراوە، ئەو بەڵێنانی هەڵبژێراوەت داوێتی بە دەنگەر کە لەو ماوەیەدا کار کا بۆ بەدیێنانیان، هەر بۆیە ژلا دوای تەوابوونی ماوەی یاساایییان جومان و پۆستاڵ بژێراوکان شەرعەت لا دەسەدەن درێژکردنەوەیان ناشرعە و توشی بنەماجێگیرەکانی دموکراسیە، یس مححەممەد نویوێتی هەر بۆە دوێنێ 6 یاسە. لە سڵاتی هەرێم شەعێتیان لا دەستداوە لە هەمان کاتیش باڵبژاردننی پڕ ساختەکاری و بێلایەنکردنی هێزی چەکدار و ئەمنی شەعێتیان بۆ ناگەڕێتەوە داوا ڕاش گانددووە لە داوا دەستوریەکەماندا بسپاس ئەووکاریچە ناوڕێکی ئاساناس بەوردی یا باسمانان لا دشبوونی دەچوونی یاسای ناوبرااو کردووە لەگەڵ بنەماکانی دیموکراسی و بند و مادەکانی دەست سووری عراق کا پەسەند کراوی گەلی کوردستانانیشە. سەرباری داوایەکی یاساایی دی کە لە کاتی خۆیدا باسی دەکەین. لا کۆتا دێردا یوسف محەمەد نوی وەتی چاڕێکرێ لە ماوەی کەمیداتودا دادبینی لەم داوایات دەست پێ بکات.